هەڕیان پرسیارێکم دیدگای حزبی شۆی کوردستان لەسەر ئاڵا و ڕۆژی ئاڵا چی؟ ڕۆژی ئاڵایەکێکە لە ڕۆژە نیشتیمانی دیارەکان. پێویستەکە هەمومان لەو ڕۆژە ئاڵای کوردستان بکەینە ئاڵای پێکەوە ژیان، ئاڵای ئاشتی، ئاڵای پاراستنی خاک و نیشتیمانەکەمان. بۆچی تەواویانە سیاسەکانی کوردستان کە ئەم ئاڵا بە ئاڵای هەموو کوردەزان لە دۆری کۆنابنەوە بۆ کوتایەنان بەگرژی و ناکۆکی؟ بەداخەوە بەرژەوەندی تەسکی حیزبایەتی، محاسەسەی حزبی لە حکوومەت و لە پەرلەمان و لە دام و دەستگاکان یەکێکە لە هۆکارە هەرە خراپ و مەترسیدارەکان بۆ دوورکەوتنەوە لە ئاڵا و کۆنەبوونەوە لە دەوری ئاڵای هەرێمی کوردستان، لە چوار دەوری ئاڵای هەرێمی کوردستان. پێویستەکە ئاڵا ڕۆژی ئاڵا ببێتە ڕۆژی دەستپێکردنەوەی یەکڕیزی پاراستنی نیشتیمان و خاک و ئاومان بەرەو پێش ببین و کوردستان بێتە کوردستانێکی ئاوادان.